بەیەکێک لە بەهێزترین پیاوەکان لە تۆڕی کۆمەڵایەتی تیک تۆک دادەنرێت. بەکارێنانی پەنجەکانی دەتوانێت قوتوویەکی خواردنەوە گازیەکان تێک بشکێنێت. دەتوانێت بەدەستەکانیشی بزمار بە تەختەدا دابوکتێت. ئەم پیاوە کێیە؟ چۆن دەتوانێت هێندە کەسێکی بەهێز بێت؟ سیرۆلینکۆف، ئەو پیاوەی چوارجار بووە بەهێزترین پیاوی جیهان. سێرگی سیرۆلینکۆف بە یەکێک لە بەهێزترین پیاوەکان لە تۆڕی کۆمەڵایەتی تیک تۆک دادەنرێت. بەوە ناسراوە کە دەتوانێت بەدەستەکانی بزمار دابوکتێ و زنجیرێکی گەورەی ئاسن بکات بەدوو بەشەوە. بەڵام بە تەنها ئەرەوە نیە، لە ڤیدیۆکانیدا بڵاوی دەکاتەوە کە چۆن دەتوانێت ئۆتۆمبیل و شەمەندەفەر بەدوای خۆیدا ڕابکێشێت. تەنانەت توانیویەتی فڕۆکەیەک بوەستێنێتەوە. سێرگی خەڵکی کازاخستان لە گوندێکی بچووک لە دایک بووە. لە منداڵیەوە لەگەڵ خێزانەکەیدا لە کێڵگەکەیاندا کاریان کردووە. تاو کاتەی دەچێتە پۆلی پێنجەمی سەرەتایی و بۆی دەردەکەوێت کە چەندێک ئارەزووی یاری تۆپی دەست دەکات. بەڵام لەگەڵ گەورەبوونیدا و ئاشنابوونی بە مێژووی وڵاتەکەی درک بەوە دەکات کە کازاخستان بەوە دەناسرێتەوە کە چەندێک پیاوی بەهێز و پاڵەوانیان هەبووە کە توانیویانە لە بەهێزیدا ژمارەی پێوانەیی بشکێنن. وەیە بەرەبەرە خەونەکەی لە یاریزانەوە دەگۆڕێت بۆ بوون بە یەکێک لە پیاوە بەهێزەکان. بۆ بەدیهێنانی خەونەکەشی دەست دەکات بە ئەنجامدانی ڕاهێنانێکی تایبەت ئەو شێوەی ئەوان و تەنانەت ژەمەکانیشی وەک ئەوان دەخوات. ئەو شێوەیە بەردەوام بوو تا خەونەکەی بەدیهێنا. چوارجار وەک بەهێزترین پیاو ناوی چووەتە پەرتووکی پێوانەی گینز. لە نمایشێکیشدا لە ساڵی 2017 دەتوانێت چوار ئەسپ بەدەستەکانی بوەستێنێتەوە. وێڕەی ناوبانگە زۆرەکەی بەڵام هێشتا کەسانێک هەبوون کە بڕوایان بە توانەکانی نەبوو. پێیان وابوو کە ئەوە تەنها فێڵێکە و ئەو دەیکات. بەڵام چەند پیاوێک لەوانەی کە نازناوی بەهێزترین پیاویان وەرگرتبوو هەوڵیاندا چەند چالاکیەکی سرگی تاقی بکەنەوە. یەکێک لەوانەش چەماندنەوەی چەکوشێکی ئاسنین بوو، بەڵام شکستیان هێنا. لە کاتێکدا سرگی زۆر بە ئاسانی دەتوانێت چەکوشێکی ئاسنی بەدەستەکانی بچەمێنێتەوە. ئەی تۆ، پێت وایە ئەمانە نمایشن یاخود سرگی بەهێزترین پیاوە؟